قاسم زۆر بێزارم زۆر نازانم چ بکەم. کورە شاهین ئەتو کەی نیوها بێغیرەت بووی کورە ئێستا ناحەزەکانمان ئەوانەی بە چەقوی لێماندان بتبینن دەزانی چ دڵیان زۆر خۆش دەبی کورە مەگریێ ما ئەو ژنە نە هەزاری تکا ئەتو لۆ هەلۆ ئەو ژنەی دەگریەی خۆشم دەوێ قاسم خۆشم دەوێ زۆر ئەی باشە خۆشت دەوێ یەکە دەزانی چ بکە بیفرێنە باشە ئەو فراندم ئەری کچەکەم ئەتو دەزانین چە متعلقە بەداچی ئەویش بەدەست دەچیتن کورە زۆر ئاسانە کچەکەت ماوەک لێ ڕادێ تەلەفۆنی لەگەر دەکەین هێواش هێواش عایلەکە خڕ دەبتەوە. قاسم ڕوخای مەم حەز دەکەم هیچ قوتێکم نییە دوایش ئەگە ئەو فڕاندمان ئەدی زیادی کوڕی خەزورم ئەو لەناو عەشرەتی گەورەیە دەمگوشیتن ئەویش دەکوشیتن. بێغیرەت بێغیرەتی چ بێغیرەت بێغیرەت و کەینەوە بێغیرەت لە سجن کەس نەدێورا تەمەشات بکە ئێستا لۆها ترسنۆک بووی. ترسنۆک نیمە هەموو لە پێناوی کچەکەمە. کورە مەترسی ئەم لە پشتم بە چەکەوە. هەتوو کچت نییە دەزانێ ئەو کچە چی لە من کرد ئەمنی ڕۆقاند ئەمنی نەهێشت ئەو زوعفەی تێدامە هەموو ئەوە ئەت نازانێت چەندم خۆش دەوێ نازانێ حسابی هەموو هەنگاوێکی خۆم دەکەم بەس هەتا ئەو خەمی نەخوا نەترسێ هەتا بیهمەوە تکایە قاسم لێم تێبگە. شاهین جان قەناعەت بە کچەکەت دەینم لەگە داچ قسەی بکات و لەگەری بێتە مەحکەمەی و جارش کە مارەی بکەیەوە. نا ئەت نازانی دایکی چی لەو قسەی کردیە مێشکی شتیتەوە کردیتە دوژمنێ من. قازم تێبگە ئازارم هەیە ئازار هیچ تاقەتم نییە ئەو کچەم زۆر خۆش دەوێ لە خۆم زیاتر خۆش دەوێت تکای تێبگە تێوە مردم ئەی هاوار خۆیان تۆ بە خۆیان بەس لێم تکە تکای لێم تێبگە ئێرە پڕە پڕ هەموو لە پێناو کچەکەمە خۆم دەکوژم لە خاتری وی هەرچی بوێ لەو دنیای دەیکەم بەس بیهمەوە تکایە لێم تێبگە ئەمن ئەوەم دەوێتن. شاهین جان لێت تێدەگەم بەس ئەتوو نابی ئەوهالا بڕوخێی ئەتوو لۆوەندە دەڕوخێی لۆوەندە دەگریەی وازی لێ مەینە هەتا بەدەستی دێینەوە. کە کچت هەبوو ئەو فکرانە دەکەیەوە کچت نییە کە کچت هەبوو دەرەحا خۆت وە بکەی. باشە ژنەچکە بینە. قاسم لێم تێدەگەی یان نا ژنێ چێ دەرێم کچێ خۆم دەوێت تۆ کچێ خۆ ئەی هاوار لێم تێناگا کچێ خۆم دەوێ کچێ خۆ باش کچێ خۆم دەوێ باشە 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 کاکە باش هەستە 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 دری خۆتن مەکە لەگەرتم کاکە لەگەرتم هەتا ژنەکەی خۆت دەینەوە باشە بە چەک لەگەرتم وازی لێ مەینە وازی لێ مەینە وازی لێ مەینە دری خۆتن مەکە. خوا گیان. دایە گیان. گیان کچی من. چیتەوە؟ هیچ نییە. دیسانەوە مەوزوعەکەی باوکم بێتاقەتی کردووی، دە ئەوەنە بیری لێ مەکەوە. کچی من، باوکت ئەوەندە نەفس نزمە، ئەترسم شتێکمان بەسەر بێنێ. ئەی چی بکەین دایە گیان؟ هیچ کچی من، با ئەو جارە بێتەوە بەردەرگا، دەیدەم بە پۆلیس، دیسان بچێتەوە بۆ سجن. ئەی دایە بۆ بە خاڵم و ئەوان نەڵێین؟ نا نا کچی من، خاڵت با تێکەڵی ئەو بابەتە نەکەین، خاڵت ئەوەنە کەللە ڕەقە مەوزوعەکە گەورەتر دەکا. باشە دایە گیان تۆ واز لەوە بێنە، بۆ نایەی بتبەم بۆ دکتۆر، وەزعتم هیچ بە دڵ نییە. نا کچی من، حەبەکانم خواردووە، خۆم چاک دەبم. باشە کەواتە وەنە خۆ بێتاقەت مەکە.